Slava Aurean, pێم خۆشە باسی ببوورن پێکەوە نامەیەک بنووسین، نامەیەکی سادە لە ئاستی ئاچفای تابی ئاینز کە هیوادارم سوودی هەبێ بۆتان. ئاینن Brief auf Deutsch schreiben. Warte, Namek, Besmani, Almani. Wir wollen also am Wutschiwaka. Punkt. Lem Namea, Amanewe Kasek, Dawet kein Bochwardni Ewara. بێ بۆ لامان خواردنێکی کوردی بۆ دروستکەین لە بەرەوی ڕۆژی لە دایک بوونی ئەو کەسەیەکە نامەکە ئەنووسێت با بڵین من و دوای پێی بڵین دوای نانخواردنەکە پێکەوە تەماشای فلیمەکەین و کاتێکی خۆش بەسرە بین و خۆشحاڵە بم ئەگەر کاتت هەبێ و داوتەکەم قبول بکەی. Einen Brief schreiben auf Deutsch. سەرەتا کاتێک نامە ئەنووسین یاخود ئیمیل ئەبێ سەری مەوزوعەکە بنووسین، واتە بۆ یو کەسە پێشەوەی دەستکا بە خوێندنەوەی بزانێت باسی چییە کرێت لەبەر چییە پێوترێت بێ گریف، واتە مەوزوع چییە. ئێمە لێرە ئەمانەوەی کەسێک داوەتکەین ئاین لادونگ. ئاین لادونگ واتە بانگێشتکردن، داوەتکردن. بۆی زیاتر ئەوەندە بەسە، بەڵام بۆی کەسی خوێنەر باشتر بزانێت چی ئاین لادوم چوم ئابند ئێسن بۆ خواردنی ئێوارە، داوەت بۆ خواردنی ئێوارە. ئەو کەسەی کە نامەکەی بۆ نووسین ئەگەر خانمێک بێت ئەڵێین هەلۆ Liebe, Bonmona, Kim. Aga darben, nau piti yakami nau lahar shweni ki rastaya be, ba gawre ya nusre. Koma. Eger au kasa piyawek bet, halo, Liba, Bonmona, Stefan. Koma. جیاوازی ئەم دوانە چییە؟ بۆ خانم لیبێ، بۆ پیاو لیبا. ئەوە جیاوازیەکەیتی لەبەر چی؟ لەبەر ئەوەی ئارتیکلی نێرینە دێر کەواتە لیبەکە ئی ئێری دێرەکە وەرەگرێ، ئارتیکلی مینە دیە کۆتایی دی ئێە لیبێ. ئەوە لەوە هاتووە هاوڕێیان. ئێستا دەسەکەین بە نووسینی نامەکە. ئش م شتە دیش گێرنە ئام درایم فانسیستە فونفتە ئوم ئاچسێن وە چوم ئابند ئێسن ئاین لادن. من ئەمەوێت دیش واتە تۆ زۆرجار ئەتوانین ئەو دیشە ئاوا بینووسین، پیتەکە گەورە بنووسین، بۆ خۆ ناو نییە دیش واتە تۆ دەی بۆچی بە گەورەی نووسین؟ ئەوە نیشانەی ڕێزە. کاتێک دیش یاخود دیە ئاوا بە گەورە بینووسین، ئەوە نیشانەی ڕێزە. هەرچەنە هاوڕێە پیشانیەی کە ڕێزت هەیە بۆی ڕێزی تایبەتت هەیە دەی لە نووسینە دیش یاخود دیە پیتەکەی ئەوەڵی بە گەورەی نووسی، بەڵام ئەگەر بە بچووکیش بینووسین زۆر ئاساییە و هیچ کێشەیەکی نییە. ئشمشت ئەو نووسیمە ببوورن.
Ich möchte dich gerne am 23.05. um 18 Uhr zum Abendessen einladen. من أمامي تو بخوش حالي و لروجي 23/5 كاتجمير 18 بو خواردني اوارة دعوت كم اسا بيالين بو چي وايل وايل زور كس علي وايل خوشيستان اما ويا وايل ايش an diesem Tag Geburtstag habe. Çünkü ben lam rojea an diesem Tag, warte lam rojea rojile daig bunma. اما بشي يكمي نعمة كمان دس بيكا بيوتريت اين لايتونج واتا دس بيكي نعمة نعمة لچن بشيك بيكاتو او اين لايتونج كمان نسي اسا بيالين من خوارنكي كردواريد بودروسكم ايش ويردا Für dich ein kurdisches Essen kochen. Ich werde für dich ein kurdisches Essen kochen. Ja, gut, vor. با کۆخنەکە بێت هەوڵەدەم وشەکان لە ئاستی ئاچفای و ئەوان لە ئاستی ئاچفای و ئەوانەیە بێت شوێر دەفێ دیش ئاین کوردیشس ئێسن کۆخن داس ئێسن ئیست زێ لێکا ئوند gesund من خواردنێکی کوردیت بۆ دروستەکەم خواردنەکە زۆر خۆش و تەندروستە ئەگەر کەس مرۆڤ ئارتیکل بەکار نەهێنێت لە قسەکردن و نامە نووسینە بۆ منە داس ئێسن ئیس زێ لێکا ئۆن گێزوند ئەگەر ئەو داسەی لەگەڵان نەبێ بنووسین Essen ist sehr lecker und gesund. Auch wenn bei Kurdi abet bachi khwarden zor khoshu tandrusta. Baram barakat tiyaga bas rastay ki wa tadar niya khwardnaka chunki emel leriya lasaro bas man kirdu ka manave khwardneki ئاین کوردیشس ئێسن بە کوردیش ئەڵێن خواردنێکی خۆشت بۆ دروستەکەم خواردنێکت بۆ دروستەکەم خواردنەکە زۆر خۆش و تەندروستە لە زمانی کوردیشا بمانەوێ بە دروستی قسە بکەین ئاوا قسە ئەکرێ لە ڕاستیە یەکەم جار نادیارە ئەڵێن خواردنێکی کوردیت بۆ دروستەکەین تەواو باسمان کرد ئینجا ئیسا ئەڵێن خواردنەکە خۆشە ئەو داسە واتە کە خواردنەکە بەبێ ئارتیکل قسەکردن و نووسین واتای تەواوەتی نادات بەدەستەوە و ڕستەکان بە تەواوەتی ناتوانین ئەمە بەستەکەی خۆمان بگێنین ئینجا ئێستا توانین پێ بڵێین ئەگەر ئەتوانی یاخود ئەگەر حەزەکەی تۆ زووتر وەرە تا پێکەوە دروستیکەین ڤێن
دو ماكست اگر تو حزكي ياخد بلين فين دو سايت هاست اگر كاتت هيا كانست دو früher zu mir kommen. Eger katet her, etwani zuter be bolaimen, zu mir kommen, be bolaimen, früher, warte, zuter, früh, früher, zu, zuter. Wir können, ups, gerne das Essen zusammen vorbereiten. ئێمە ئەتوانین بە خۆشحاڵییەوە داس ئێسن خواردنەکە سوزامن پێکەوە فۆ بغایتن ئامادە بکەین. ئەمە ناوەڕۆکی نامەکە بوو. هاوپتایل بەشی سەرەکی ئێستا کۆتایی پێهێنین. Ich freue mich, wenn du mich besuchst. من خوشحال ابم احببورن پێش ئەمە شتێکی ترم بە خەیاڵە هات. ئەتوانین بڵێین نا دوای خواردنەکە سەیری فلیمێک ئەکەین پێکە و کاتی خۆش بەسرە بین. ناخ دێم ئێسن کۆنن ڤیە گێرنە ئاینن فیلم. Schauen, jachut sehen, jachut gucken. Herseki, jak watai he, wata, tamasha kirden, seir kirden, binin. Schauen, wata binin. Nach dem Essen können wir gerne einen Film essen. Bochi das Essen bube dem Essen. Chunke nach hatu. Herkate nach bet. Le duai nach ke nau bet. Naiki ba duai bet. Au artikeli au nau akat ba dativ. Können wir gerne einen Film. Akkusativ man hier lehre, Flimek, einen Film, warte, Flimek, schauen. Malum nie, man nemut wat schi Flimek, boi allem Flimek, ba diari kna diari, it her Flimek be. Bo chi einen Film, labere wei schauen, verbe ki, baburen, können, شاون يشروا اكوزاتيفن واتا ناوي دواي خويان اكن با اكوزاتيف دير اكن با دين ارتيكل ارتيكلي فيلم دير فيلم بويا
عين أكاد بعينن دين دير أكاد بدين nach dem Essen können wir gerne einen Film schauen und schöne Zeit miteinander, bale, drusa, verbringen, warte, besser berden. Verbringen. Miteinander, warte, zusammen. Her, warte, kurz zusammen, mal, schön, nussi. Zusammen, mal, schön, kann, nussi. Können vorkommen, aber da leere ja. Zusammen legal miteinander jagwata hewata pekawa. Schöne Zeit miteinander verbringen. Pekawa kateki hosch, kateki juan. Amanalen kateki hosch, kateki juan. Aman hosch bochwarden bakarhenen. بۆیە ئاگادار دربن ناتوانین هەموو شتێک لە زمانی خۆمانەوە وەرگێڕین لەسەر زمانێکی تر ئەگەر بڵین کاتێکی خۆش لە زمانی ئەڵمانیا وا بڵێ پێکەنی ناویە لێکە سایت خۆش لەسەر نووسیمان لێکە ئەوەی واتە خۆش بۆی ئەبێ بزانین لە هەر زمانێکە چی ئەوترێت بەو شتە Schöne Zeit miteinander verbringen. Ich freue mich. Oh, halam kirdolea. Ich freue mich. Warte. Chom choshal akam. Chom bachoshal azanem. Choshal abem. Dalchosh abem. Wenn du mich besucht. Wenn du Zeit hast. Und mich besuchst. Gerto katet habe und sardanem bekei. Besuchst. La verbi besuchen o hatua. Besuchen. Wata sardan kerden. Bon muna kasek atche alle am khalki alman awaneke atchen sardani daiku baukian ken. Ich besuche am Wochenende meine Eltern. من لكوتاي حفتا سرداني دايكو باوك مكام Eltern واتا دايكو باوك اوكي اما کۆتایی نامەکەمان بوو و ئەنووسین ئێستا دانکەشون جوانە دانکەشونێک بنووسین فیلە گرووسە یاخود Liebe Grüße Wata Slaviki Zor Slaviki Khoshevistana Liebe Grüße Inja Navi خۆمان ئەنووسین گەر نامە بوو بەروار و شوێن ئەنووسین گەر ئیمەیل بوو نایەوێت چونکە ئیمەیل ئۆتۆماتیکی خۆی ڕۆژ و کاتژمێر و ساڵی تایە ئەمڕۆ حەڤەی مانگە زیبت سێنتە فونفتە
2022 Köln. باشا هاوريان، اما ناميكا اما بيني ات ببورن ات 2A1 ات 2B1 غير كسيك لا تاقي كرنوي B1 بتواني ناميكي اوا بنوسيت نمريكي زور باشور اجريتو بدلنيايا و لبشي بغيف شخايبن بسر كوتوانا دراتشت يوادارن سوتي ليور جرن تشوس.